ئێمە دیارەوەکو بەڕێوبەرەتی بەرگری شارستانی گەرمیان هەموو ساڵەیە لیژنە دروست دەکەین بۆ سەردانی کردنی سەرجەم فەرمانگەکانی سنووری گەرمیان بۆ ئەوەی بزانێت تاکو چەند ڕێنمایەکانی بەرگری شارستانی جێبەجێکری هەروە نەک تەنها فەرمانگەکان بەڵکو بۆ شوێنە گشتیەکان بۆ بانزینخانە نانەواخانە سوپەرمارکێت چایخانە ڕێنمایەکان هەر لە شوێنێ جیاکان دیارە لە فەرمانگەکان ئەبێ تیم دروست بکرێ ئەبێ لە هەموو شوێنێکە پاودەری حەریق هەبێ سەیدەلیان هەبێ لە شوێنێکە بۆ شوێنێ دیارە جیاکارە لە بانزینخانەیە ڕێنمایەکانی ئێمە تاکو نانەواخانەیە جیاکارە هەموو ساڵی ئێمە لیژنە دروستەکەین ڕێنمایی خۆمان پێیان ئەدەین کە ئاوا بکەن پابندن تا حەدێکی باش ناڵێم لە سەتاسەد بەڵام ئەم دەرچوونانەمان شتێکی باشە وریاکردنەوەیە وشارکردنەوەیە بۆ ئەوەی خەڵک بەخۆیە بچێتەوە هەر نەبێ بتوانین هەموو ساڵێ کارێ بکەین بە هەموومانەوە زەرەر و زیانەکان کەم بکەینەوە بۆ نزمترین پلە فەرمانگەکان ئەتوانم بڵێم لە سەتا هشتا هەفتا و پنج پابندن بە ڕێنمایەکانی بەرگری شارستانیەوە و داوایان لێ ئەکەین زیاتریش پابندی ڕێنمایەکانی ئێمە ببن لەبەرەوەی زەرەر و زیانەکان لەبەرەوەی ڕووداوەکان کەمکەنەوە.